سێ دوو ئەلۆ. ماشەڵا. منیش بۆنەوەی خۆم ئەندامانی مەروان موزیک خۆم مامۆستا شێرکۆ مامۆستا عەدنانی قادری بەخێرهات و خۆشهاتن ئەڵیم بە هەموو میوانە بەڕێزەکان بەخێربێن سەر سەران سەرچاوان پیرۆزبایەکی گەرم گەرم ئاراستەی وەکو زاواکەین هیوا ژیانێکی پڕ لە خۆشی و کامەرانی بۆ ئاواتەخوازین دووبارە وەزاربارە میوانەکان تایبەت هونەرمەندە خۆشەویستەکان بەخێربێن سەر سەران سەر چاوانی ئێمە هەمیشە لە شادی و خۆشیە بن. سە. تایبەتی بۆ تا موزیک بۆ کاکە بورهان بۆ کوردان فیلم بۆ پەرداژگەران ڕاوتی مۆرا بۆ کاکە سیروس بۆ چاوگار و فیلم تایبەت بژی مامۆستا شێرکۆ یاڵڵا. گشەوێژم خەزاد لە گیانم گشەوێژم خەزاد لە گیانم بەشک و شاوێتر بیت بە میوانم بەشک و شاوێتر بیت بە میوانم گشەوێژم خەزاد لە گیانم گشەوێژم خەزاد لە گیانم بەشکم شاوێتر بیت بە میوانم بەشکم شاوێتر بیت بە میوانم. هەر بژی مامۆستا شێرکۆ مامۆستا عەدنان بژی. ماشەڵا ئەحسان نەمری نەمری ماشەڵا تایبەتی بۆ پەرداژگەران ڕامتین بۆ کوردان فیلم بۆ ڕووکورد فیلم بۆ مامۆستا بەختیار نەزەری عەزیز چاوەکەی من نەزەری ئەستۆ مامۆستا ئەستۆ میوانان بۆ زاوا خوشکەکان فەرموو شایەکە بڕازێنەوە فەرموو خانمەکان خوشکەکان فەرموو شایەکە بڕازێنەوە فەرموو خانمەکان فەرموو بووک و زاوا بووک و زاوا بۆ بەڕگە فەرموون بووک و زاوا بووک و زاوا بۆ بەڕگە فەرموو شایەکە بڕازێنەوە زاوا گیان فەرموو. گشەوێژم دەرد لا دەردم گشەوێژم دەرد لا دەردم هەر وەک ماڵ بریاو لە شوێن تا گەردم وەکو ماڵ بریاو لە شوێن تا گەردم گشەوێژم خەزاد لە گیانم گشەوێژم خەزاد لە گیانم بەشکم شاوێتر بیت بە میوانم بەشکم شاوێتر بیت بە میوانم. تایبەتی بۆ تا موزیک بۆ کاکە بورهان تایبەتی بۆ تا موزیک بۆ کاکە بورهانی عەزیز ماشەڵا بۆ دکتۆر نەوید کەریمی لەلایەن کاکە محەممەد نەباتی بۆ کاکە ڕەزا قادری نادوا بۆ خۆم مامۆستا ڕزگار قادری دووبارە بۆ مامۆستا شێرکۆی نادوا کاکە محەممەد نەباتی بۆ کاکە دانای نەباتی ناردووە بۆ تەوامی وەڵام بۆ کوزاوای ناردووە ئاغی نەباتی مەڵیەوە بژی ئاغی نەباتی لەلایەن کاک ئیسماعیلی ڕوزبە بۆ ژینای میرکەزای لە چۆپی کاک ئیسماعیل ڕوزبە بۆ ژینای میرکەزای بۆ خوشکەکان بۆکی ناردووە لەلایەن باوکی ژینا خانم بۆ ژینا خانمی نادوو لەستە چۆپی باوکی ژینا خانم بۆ ژینا خانمی نادوو سەد گەڵا هەزاری مەڵیەوە باوکی ژینا خانم دووبارە باوکی ژینا خانم بۆ ژینا خانمی ناردووە ماڵیەوە بژی مامۆستا شێرکۆ مامۆستا ڕزگار. دەردی ماوێتەی دەردی پارادا دەرد ماوێتەی دەردی پارادا منی چون فەرهاد ڕەنجم بەربادا منی چون فەرهاد ڕەنجم بەربادا گشەوێژم خەزاد لە گیانم گشەوێژم خەزاد لە گیانم بەشکم شاوێتر بیت بە میوانم بەشکم شاوێتر بیت بە میوانم گشەوێژم دەرد لە وەکو ماڵ بریام و لە شوێن تا گەردم. بووک و زاوا بۆ پەڕگێ فەرموون، زاوا گیان فەرموون. بووک و زاوا بۆ پەڕگێ فەرموون. بژی مامۆستا شێرکۆ. بووک و زاوا بۆ پەڕگێ فەرموون، بووک و زاوا فەرموون. تکایە خوشکە بەڕێزەکان، خانمەکان فەرموون دەست بگرن. خانمەکان فەرموون. لەلایەن کاکە ئارمین حسێنی بۆ مامۆستا ڕزگار قادری، کاکە ئارمین حسێنی بۆ مامۆستا ڕزگار قادری، کاکە ئارمین حسێنی بۆ مامۆستا ڕزگار قادری، کاکە ئارمین حسێنی بۆ مامۆستا شێرکۆ، مامۆستا ڕزگاری ناردووە. ئاغا ئارمین حسێنی بۆ مامۆستا ڕزگار، مامۆستا شێرکۆ. ئاغا ئارمین حسێنی بۆ خۆمان تیم موسیقای ناردووە بۆ مامۆستا شێرکۆ و مامۆستا ڕزگار. لەلایەن خۆمان بۆ بەخێرهاتن لە کاک کەریوان شۆبانی ئازیز، مامۆستا کەیوان خالدی، یەخوا بەخێربن سەرچاوم. بەخێر بێن، بەخێر بێن. ئەو گۆرانی لەلایەن خۆمانەوە تایبەتی پێشکەش بۆ شاوەخان زاوا، فقط بۆ زاوا، بۆ شاوەخان زاوا زێڕینە. تایبەتی بۆ ترا موزیک و ئاینە زەری. ژیانم تاڵە بێ وەفا بێ تۆ مەحاڵە، ژیانم تاڵە بێ وەفا بێ تۆ مەحاڵە، دوای ئەو ڕۆژانەی بێ وەفا بۆ من خەیاڵە، دوای ئەو ڕۆژانەی بێ وەفا بۆ من خەیاڵە. بژی مامۆستا ڕزگار، مامۆستا شێرکۆ، مامۆستا عەدنان. لەلایەن کاکە سەلاح ئامۆزای زاوا ناردووی بۆ خۆشبەختی بوو زاوا سۆف. ئاغە سەلاح ئامۆزای زاوا ناردووی بۆ خۆشبەختی بوو زاوا. ئاغە سەلاح ئامۆزای زاوا 100 گەڵا هەزاری ناردوو بۆ بوو زاوا. ئاغە سەلاح ئامۆزای زاوا بۆ چەکتەک میوانان بوو زاوای ناردووە. ئاغە سەلاح ئامۆزای زاوا ناردووی بۆ خۆشبەختی بوو زاوا. کاکە سەلاح ئامۆزای زاوا بۆ خۆشبەختی بوو زاوا. مامۆستا کەیوان خالدی تایبەتی بەخێر بێت سەرچاو. لەلایەن چاوای خالد. ئاغدانای نەباتی سوب، ئاغدانای نەباتی بۆ میمکی لە سەرچۆبی بەخێراتنی پێڵە لە هەندەرانەوە، یەخوا بەخێر بێتە سەرچاو. بژی. لەلایەن کاکە سەلاح سۆبی کە 100 گەڵا هەزاری ناردووە بۆ خۆشبەختی بوو زاوا. ئاغە سەلاح بۆ پیرۆزبایی لە بوو زاوا. ئاغە سەلاح ناردووی بۆ خۆشبەختی بوو زاوا. ئاغە سەلاح گوڵباران بوو زاوا گەماڵیاوە کاکە سەلاح سۆب. لەلایەن ئاغە شەعبان بۆ بوو زاوای ناردووە. ئاغە شەعبان بۆ خۆشبەختی بوو زاوا. کاکە شەعبان بۆ بوو زاوا. ئاغە شەعبان دووبارە هەزاربارە بۆ خۆشبەختی بوو زاوای ناردووە. کاکە شەعبان بۆ بوو زاوای ناردووە. ئاغە شەعبان بۆ خۆشبەختی بوو زاوای ناردووە. ئاغە شەعبان ماڵیەوە. ماڵەکە من شێرە سەر بۆ تۆ. دەنگ بژی مامۆستا عەدنان. دەی. بژی ماشەڵڵا. لەلایەن کاکە کوات، کاکە کوات ئەندامانی ساقە فیلم ناردووی بۆ خۆشبەختی بوو زاوا. کاکە کوات بۆ بوو زاوای ناردووە ماڵیەوە. کاکە کوات بۆ خۆ مامۆستا ڕزگار، مامۆستا عەدنان، مامۆستا شێرکۆ. سپاس. لەلایەن کاکە محەممەد نەباتی، کاکە محەممەد نەباتی بۆ سروە خانم خوشکی ناردووە. ئەو دڵەمەیە بێ وەفا هێزێکی بارێ، خوایە ئەو دڵەمەیە بێ وەفا هێزێکی بارێ، غەم لە نێو خۆیا بێ وەفا بکاتە دارێ، غەم لە نێو خۆیا بێ وەفا بکاتە دارێ، ژیانم تاڵە بێ وەفا بێ تۆ مەحاڵە، ژیانم تاڵە بێ وەفا بێ تۆ مەحاڵە، دوای ئەو ڕۆژانەی بێ وەفا بۆ من خەیاڵە، دوای ئەو ڕۆژانەی بژی مامۆستا ڕزگار. لەلایەن ئاغا محەممەد نەباتی، کاکە محەممەد نەباتی بۆ سروە خانم خوشکی، بۆ شیمای کۆنەپۆشی، بۆ ئەوەی نەباتیە. لەلایەن کاکە شەعبان بۆ هەدیە خانم، کاکە شەعبان بۆ هەدیە خانم، کاکە شەعبان بۆ هەدیە خانم، کاکە شەعبان بۆ خوشکەکانی نەردوو مەڵیەوە. لەلایەن کاکە فایەق نەباتی خاڵۆی زاوا بۆ خۆشمەتی بکو زاوای ناردووە، خاڵۆی زاوا بۆ خوشکەکانی ناردووە، خاڵۆی زاوا بۆ پیرۆزبایی لە بوک و زاوا، بەخێرهاتن لە هەموو خوشک و براکانەکان میوانان بوک و زاوا یەخوا بەخێر بن. دووبارە خاڵۆی زاوا بۆ میوانان عێراقی ناردووە، خاڵۆ فایەق نەباتی بۆ میوانان بوک و زاوای ناردووە بۆ خۆشمەتی بوک و زاوا، دووبارە بۆ مناڵەکان خۆی ناردووە. بژی بۆ خێزانی خۆی ماڵیەوە بژی. ماڵەکەمی دەی. بژی کاک ڕێبین و مامۆستا ڕزگار و گۆرانی ئامۆزاییان لەگەڵ بژی یانە. بژی. بژی مامۆستا ڕزگار، مامۆستا شێرکۆ. ماڵی دڵم پەریەکە پەریەکە وشامەسەکە دەی پەریەکە پەریەکە وشامەسەکە نەنیوەم شارە باوانم ئەرچۆن گەرەکە نەنیوەم شارە پەریەکە ئەرچۆن گەرەکە. یەڵڵا چاوەکەی منە تا بوزی. ئۆهۆ ئەڵە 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 ماشەڵڵا. ڕێکۆرد فیلم بۆ چاوەکان مامۆستا حەیوان خالیدی. دەی ئەها چاوی ڕەشتووە بەچی؟ باکلەی کۆیە چاوی ڕەشتووە باکلەی کۆیە ئەوە تووشومە نەرمەیە مەس لەبەر تۆیە ئەوە تووشومە پەریەکە پەریەکە دەی دەی پەریەکە پەریەکە وەشامەسەکە بەقەی پەریەکە پەریەکە وەشامەسەکە نەنیوەم شارە باوانم هەرچۆن گەرەکە نەنیوەم شارە پەریەکە هەرچۆن گەرەکە. یەڵڵا دابەتی بۆ بەخێ نەزەری بۆ کاکە سیروس و کاکە حەمید نەزەری. ژێ ئەرمین ژێ. چاو منە کاکە تەیور. ئاغا محەممەد نەباتی سڵاو. ئاغا محەممەد نەباتی بۆ دایکی خۆی ناردووە، کاکە محەممەد نەباتی بۆ دایکی خۆی ناردووە، کاکە محەممەد نەباتی بۆ دانەی نەباتی ناردووە، بۆ مامۆستا وەت بۆکانی ناردووە، بۆ مامۆستا عەدنان و مامۆستا ڕزگار و مامۆستا شێرکۆ. ژێ ژێ سپاس. لەلایەن کاکە ڕەفیق بۆ وەی هاوسەرەکەی بژی. پەریێ وەی پەریێ وەی پەریێ ئاخ پەری وەی پەریێ وەی پەریێ وەی پەریێ ئاخ پەری لەنێو دنیای ئازادی تاوێ نەژیان بەشادی قەولی غونچەی گوڵم بوو بولبول کەوتە بێدادی دوو دڵ هەروە یەک نەبێ هەر دەڕوخێ بنیادی دوو دڵ هەروە یەک نەبێ وەی پەری پەری هەر وەی پەری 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 تۆی باوانەکەم ئەی پەری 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 تۆی باوانەکەم پەری گلایی لێبێ چۆڵ و هۆڵە شارەکەم پەری گلایی لێبێ چۆڵ و هۆڵە شارەکەم. بژی بژی مامۆستا ڕزگار. لەلایەن شاگردی کاکاکۆ بۆ کاکە ئیدریس و شاگردەکەی بژی. سوب مامۆستا سوب سوب سوب. بنەماڵەی زاوا تکاکن لە برا بەڕێزەکان دەرگای وەرودی تالار شادی شڵکان خاشن دابنیشن. برا بەڕێزەکان هەمووتان فەرموون دابنیشن سەنگەڵی دەست فەرموون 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 فەرموون. لەلایەن کاک ئیسماعیلی ڕاندەمی نەبووس. بۆ بووک و زاوای ناردووە کاک ئیسماعیل ڕاندەمی نەبوو سیسۆ بۆ بووک و زاوای ناردووە دووبارە بۆ باوکی زاوای ناردووە دووبارە زەبارە بۆ دایک زاوا بۆ خانەوادەی موحتەرەم زاوا بۆ خۆشبەختی بووک و زاوا بۆ دەعوەتیانی بووک و زاوای ناردووە بژی کاک ئیسماعیلی ڕاندەمی نەبوو سماڵی یاوا بژی. تکایە برا بەڕێزەکان فەرموو دانیشن ئاغا موحتەرەمەکان دەرگای ورودی تالار شادی چۆڵ بکەن فەرموون بێن ئەم لا یەکەم بڕنە دوا خاشن فەرموون. وەی پەری وەی پەری وەی پەری ئاخ پەری وەی پەری وەی پەری وەی پەری داخ پەری سەردەمێکم تامەزرۆی سەرسینگ و گریجەی تۆ لە داخی بێ وەفایی دەڵێم سەفەرکەم بڕۆ هێندە دوای عشقت کەوتووم هێزی تیا نەما ئەژنۆم بۆچی هێندە بێ ڕەحمی من غەم نەماوە نەیخۆم بۆچی هێندە بێ ڕەحمی پەر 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 ئەرە وەی پەری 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 تۆی باوانەکەم ئەی پەری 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 تۆی باوانەکەم پەری گلایی لێ بێ چۆڵ هۆڵە شارەکە پەری گلایی لێ بێ چۆڵ هۆڵە شارەکە. یاڵا بژی کاک ئیسماعیل کاک ئیسماعیل ڕاندەمی نەبووز بۆ بۆ شابانۆکەی ناردووە بۆ خانمی موحتەرەمی خۆی کاک ئیسماعیل بۆ هەردووکیانی ناردووە کاک ئیسماعیل ڕاندەمی نەبووز دووبارە بۆ کچەکەی بۆ زاواکەی کاک ئیسماعیل ڕاندەمی نەبووز بۆ براژنەکەی بۆ خانەوادەی موحتەرەم ماڵ باوکی ناردووە بژی کاک ئیسماعیل لەلایەن ئارمین حسێنی بۆ مامۆستا ڕزگار قادری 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 یاڵڵا بژی بژی مامۆستا شێرکۆ ئامری ماشەڵا یاڵڵا بژی بژی ماشەڵا بیست و عەفوگە بنەماڵەی زاوا چراغن لە برا بەڕێزەکان دەرگای ورودی تالار شادی چۆڵ بکەن خاشن دەرگای ورودی تالار شادی چۆڵ بکەن خاشن خەمێ بڕنە دواو بڕنە دواو خاشن بڕنە دواو یاڵڵا یاڵڵا هەلا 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 بژی بژی مامۆستا شێرکۆ مەریوانی یاڵڵا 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 هەلا بژی. دەی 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 ئەها لەلایەن با با. ژینا خانم ژینا خانم بۆ دادە ژینۆی ناردوە بۆ دایکی خۆی بۆ شنۆ خانمی ناردوە ماشەڵا بۆ ژینۆ خانم بژی لەلایەن کاکە محمد بارک نەباتی کاکە الله. محمد نەباتی بۆ مامۆستا واد بۆکانی بۆ مامۆستا واد بۆکانی ماشەڵا بژی لەلایەن کاکە فواد ناردوو بۆ خۆشبەختی بۆ گوزهاوە کاکە فواد بۆ گوزهاوەی ناردووە بژی ماشەڵا ئەزۆر ئەها لەلایەن کاکە مێهرانی کەڵەوێنجەیی بۆ بنەماڵەی بۆ گوزهاوەی ناردوو کاکە مێهران دووبارە بۆ خێزانەکەی بۆ خوشکی بۆ دایکی بۆ براکەی ناردووە بۆ خۆشبەختی بۆ گوزهاوە ماڵیەوە خانمەکان ڕایە چۆ بیکەن خاشم ڕایە چۆ بیکەن ڕایە چۆ بیکەن ڕایەتکەن ڕایەتکەن خۆشە یەڵا ئەها ئەها ئەزۆرم ئەزۆرم ئەزۆر ئەزۆر چاوانی خالد دەی کاکە فواد تایبەتی بۆ مامۆستا عەبدولڕەحمان فەرەژی ناردووە بۆ مامۆستا عەبدولڕەحمان تایبەتی بۆ کاکە بۆ کاکە بەختیار بۆ مامۆستا بەختیار نەزەری بۆ کاکە سیروس بۆ کاکە چاوانە فەرەجی حەمەی گەورە نەزەری سڵاو لە فەرەجی گەورە دەی ئەها لەلایەن عەتای خاڵۆ ناسر بۆ خێزانی خۆی عەتای خاڵۆ ناسر بۆ خوشکەکەی عەتای خاڵۆ ناسر بۆ دایکی عەتای خاڵۆ ناسر بۆ براژنەکەی عەتای خاڵۆ ناسر بۆ منکەزا بۆ ئامۆزا بۆ تەوامی وانەکان چۆپی تا دواگاوانی مەڵیەوە بژی لەلایەن ئەبوو خەلیفە ئەبوو خەلیفە بۆ بووک زاوا ئەبوو خەلیفە بۆ خۆشبەختی بووک زاوا ئەبوو خەلیفە بۆ داوەتیانی زاوا دووبارە بۆ ئەوەی ڕاوەندە ئەبوو خەلیفە بۆ مامۆستا قادر گاگلی ئەبوو خەلیفە بۆ مامۆستا قادر گاگلی ئەبوو خەلیفە بۆ مامۆستا قادر گاگلی ئەبوو خەلیفە بۆ بۆ تایبی ڕاوەندی ناردوو بۆ خۆشبەختی بووک زاوا بۆ بنەماڵەی محتەرەم خەلیفەی ناردووە بژی ئەمیر هەنجیرانی بەخێربێیت لەلایەن کاکا سێرەکەی پێنجوێن بۆ بووک زاوای ناردووە کاکا سێرەکەی پێنجوێن ئەڵێ بۆ وەی ناحەزە بە من بژی بژی مامۆستا شێرکۆ گەڕێتە ماشەڵا دووبارە کاک شوشەکەی گوڵاو. ئەسێرەکەی پێنجوێن بۆ ئەوەی ناحەزە بۆ ئەوەی ناحەزە بژی لەلایەن ساڵح شلێری بۆ بووک و زاوای ناردووە ساڵح شلێری بۆ بووک و زاوا بۆ باوک زاوای سۆ ساڵح شلێری بۆ بووک و زاوای ناردووە ساڵح شلێری بۆ خۆشبەختی بووک و زاوا ساڵح شلێری بۆ حاجلێری برای ناردووە ساڵح شلێری بۆ بۆ چەمی شلێری ناردووە ساڵح شلێری بۆ بووک و زاوا ساڵح شلێری بۆ بووک و زاوا ساڵح شلێری بۆ بووک و زاوا ساڵح شلێری بۆ بووک و زاوای سۆ سۆ ساڵح شلێری بۆ بووک و زاوا ماڵی ئاوا ساڵح شلێری لەلایەن کوڕەکانی دەستفرەند بۆ تاپ موزیک فقط بۆ تاپ موزیک کوڕەکان دەستفرەند فقط بۆ تاپ موزیک بۆ چاوەکان کاکە بۆرهانی ناردووە فقط و فقط بۆ تاپ موزیک ماڵیەوە بژی تاپ موزیکش بۆ کوڕەکان دەستفرەند لەلایەن کاکە سەرۆکی کۆڵانی بۆ بووک و زاوای ناردووە سەرۆک کۆڵانی بۆ خوشکەکەی خۆی سۆ کاکە سەرۆک کۆڵانی دووبارە بۆ دایکی ناردوو کاکە سەرۆکی کۆڵانی بۆ هامۆزاکانی کاکە سەرۆک کۆڵانی بۆ بووک و زاوای ناردووە کاکە سەرۆک کۆڵانی بۆ بووک و زاوا کاکە سەرۆک کۆڵانی بۆ کاکە جەلال دووبارە بۆ باوکی زاوای ناردووە کاکە سەرۆکی کۆڵانی بۆ بووک و زاوا دووبارە بۆ منکەکانی ناردووە کاکە سەرۆک کۆڵانی. تیرێکی لێدام بە پێکانەوە تیرێکی لێدام دای بە پێکانەوە گۆشتی بڕیوم من بە یەزخانەوە دای گۆشتی بڕیوم نارنجە و نارنجە دەی کاکە سەرۆکی کۆڵانی بۆ باوەگەورە و دایەگەورەی خۆی ناردووە کاکە سەرۆک کۆڵانی بۆ بووک و زاوای زۆر زۆر کاکە سەرۆکی کۆڵانی بۆ خۆشبەختی بووک و زاوای ناردووە کاکە سەرۆکی کۆڵانی بۆ مامەکانی ناردووە کاکە سەرۆک کۆڵانی بۆ بووک و زاوای ناردووە ئاغە سەرۆکی کۆڵانی سۆ بۆ بووک و زاوای ناردووە هەزابارە ماڕیاوە کاکە سەرۆکی کۆڵانی بۆ بووک و زاوا لەلایەن ئاغە محەممەد نەباتی کاکە محەممەد نەباتی بۆ دیار خوشکەزای ناردووە کاکە محەممەد نەباتی بۆ هاویار خوشکەزای ناردووە بژی بژی بۆ ئەوەی نەباتیە ماڵیەوە سۆ مامۆستا لەلایەن کاکە ئیبراهیمی ڕوزبە بۆ خێزانی کاک ئیبراهیم ڕوزبە بۆ من کە ڕەنگینی ناردووە کاک ئیبراهیم ڕوزبە بۆ خوشکەکانی کاک ئیبراهیم ڕوزبە دووبارە هەزابارە بۆ خێزانی ناردووە کاک ئیبراهیم ڕوزبە هەزابارە بۆ بۆ سەمیرە بۆ شیمای ناردووە بژی بۆ خێزانی. تیرێکی لێدام لە لای ڕاستەوە تیرێکی لێدام لە لای ڕاستەوە خوێنم لاوێسێ دەی بە کراسەوە خوێنم لاوێسێ نارنجە و نارنجە دەی مەرحەبا بۆ چاوەکان خاڵۆ جەلال ڕاوەند دەی. لەلایەن مریەم خانم ممکی بووکە نەخشینە بۆ بووک و زاوای ناردوو مریەم خانم بۆ بووک و زاوا بۆ بنماڵەی موحتەرەم زاوای ناردووی سۆ سۆ مریەم خانم ناردوویە بۆ خۆشبەختی بووک و زاوا مەڕیەوە دووبارە مریەم خانم بۆ بووک و زاوا مریەم خانم بۆ بووک و زاوا مریەم خانم بۆ خۆشبەختی بووک و زاوا سۆ سەڵ دکتۆر نەوید کەریمی. چۆپی جەماعەت گشتان لە جێگەی خۆتانا بێسن ئادە هەر کە بووک و زاوای خۆشگەرەکە دەس چەپڵە دەس چەپڵە چاپڵە هەر بژی بە خۆشی دەس شاهدامان. بڕۆ ماشاءاللە. ئۆه ئاوازە. یاڵڵا بژی مامۆستا شێرکۆ ئەها لەلایەن کاکە بەهمەن نەباتی کاکە دانای نەباتی عەفوکە بۆ سروە خانم خوشکی بۆ خێزانەکەی بۆ بنەماڵەی محتەرەم نەباتی بۆ ئەوەی نەباتیە بۆ خۆشبەختی بزانەی ناردووە لەلایەن ئاغا محەممەد نەباتی سڵاو لە خوای خۆت لەلایەن کاکە سەلاح نەباتی بۆ کەژەڵ خانم خوشکی بۆ شەهلا خانم خوشکی بۆ براژنی بۆ مریەم خانم مەڕیەوە. لەلایەن بەستەریش سۆژین بۆ بنەماڵەی بنەماڵەی موحتەرەم زاوای ناردووە بەستەنی سۆژین بۆ بووک و زاوا بەستەنی سۆژین بۆ داروبەردی گومارە لەنگی ناردووە ئەڵێ بۆ ئەوەی ئاوی گومارە لەنگی خواردووە سۆ بەستەنی سۆژین بۆ بووک و زاوای ناردووە بەستەنی سۆژین ماڵیەوە لەلایەن ئاغە دانیال بۆ مکە کەژەڵی ناردووە ئاغە دانیال بۆ مکە کەژەڵی ئاغە بەختیاری نەباتی بۆ کەژەڵ خانم خوشکی سۆ مامۆستا سۆ بنەماڵەی زاوا تکاکەن لە برا بەڕێزەکان درگای وەرۆگی پالار شادی خایشن کەمێ بچنە دواوە برا بەڕێزەکان بڕمە دواوە خایشن. لەلایەن مامۆستا عەدنان سەنە ژمارەی تایبەتی بۆ کاکە جەمال زاوایان بۆ شایستە خانم خوشکی تایبەتی بژی. لەلایەن تاقە سێرەکەی پێنجوێن بۆ چۆپی کێشی ناردوو بۆ دایکی خۆی تاقە سێرەکەی پێنجوێن دووبارە ئەزەبارە بۆ چۆپی ناردووە بۆ خودێ پێنجوێن دووبارە بۆ بنەماڵەی سابیری زەڕین بۆ چەک بە چەک بۆ هەموویان تاقە سێرەکەی پێنجوێن ئەڵێ بۆ بنەماڵەی نەباتی تاقە سێرەکەی پێنجوێن بۆ بنەماڵەی نەباتی ناردووە تاقە سێرەکەی پێنجوێن بۆ کاک ڕادین لە سلێمانی بژی بژی لەلایەن باوکی زاوا باوکی زاوا تایبەتی بۆ تەوامی وانەکانی ناردووە باوکی زاوا بۆ چۆپی جەماعەت بۆ ئەوەی کە سێرە کات وەڵە پەڕێ باوکی زاوا بۆ هونەرمەندەکان تک بە تک هەموویان یەخوا بەخێر بستە چاو دووبارە هەزارە باوکی زاوا مەڵیەوە. لەلایەن کاکە سەیوان سەیوان حاجی بۆ ئامێنە خانم خوشکی لە چۆپی کاکە سەیوان بۆ بۆ حەمیە کومارە لەنگی ناردووە کاکە سەیوان بۆ زاوا بنەماڵەی زاوای ناردووە بۆ ئەوەی حەفتایە بژی کاکە سەیوان لەلایەن کاکە ئازاد ڕاوەند بۆ ئوسا فەردین کاکە ئازاد ڕاوەند بۆ پیرۆزبایی لە ئوسا فەردین کاکە ئازاد ڕاوەند ئەڵێ نمایندگی بوتان بۆ ئوسا فەردین دووبارە کاکە ئازاد بۆ پیرۆزبایی لە ئوسا فەردین کاکە ئازاد ڕاوەند بۆ پیرۆزبایی لە ئوسا فەردین کاکە ئازاد ڕاوەند ئیسۆ کاکە ئازاد ڕاوەند بۆ ئەوەی گومارە لەنگە کاکە ئازاد ڕاوەند بۆ ڕامین و ڕاوش ماڵیەوە کاکە ئازاد بۆ ڕاوەند لەلایەن کاکە زانای نەباتی لە سلێمانی بۆ سەمیرە خانم خێزانی بۆ دانیالی کوڕی ناردووە بژی بژی چاوەکەی لە ئەمیر کاکە ئازاد ڕاوەند بۆ پیرۆزبایی لە کاکە فەردین کاکە ئازاد ڕاوەند بۆ ئوسای نمونەی ناردووە دووبارە کاکە ئازاد ڕاوەند سۆ ئاغا ئەحمەی ڕاوەند باوکی کاکە ئازاد ڕاوەند بۆ خۆشبەختی بۆ گوزاوەی ناردووە ئیسۆ مامۆستا خانمەکان ئاخر دەورە کەس شۆپی نەگرێت خانمەکان ئاخر دەورە کەس شۆپی نەگرێت. سەرم لە سەودای باوانم ئیشق بازیە سەرم لە سەودای باوانم ئیشق بازیە دڵم نیشانەی نەرمەگە دیرە نازیە دڵم نیشانەی نەرمەگە دیرە نازیە لەلایەن کاک ئەحمەی ڕاوەند باوکی کاکە ئازاد بۆ پیرۆزبایی لە سۆڵی گا. کوردستانەوە ئەڵێ خۆی نەهاتووە جێگەی خاڵی نەبێ هەزاران شەپکە گوڵی بەهاری ناردووە بۆ خۆشبەختی بووک زاوا کاک ئەحمەی ڕاوەند بۆ بووک زاوای ناردووە بژی کاک ئەحمەی ڕاوەند. خانمەکان لە گەڕیان و زاوا فەرم بۆ شۆپی داواکەین لە مامۆستای گەورە مامۆستا قادری گاگلی با بفەرمێ.